گوێگرانی بەڕێز هاتینە و خزمەتی ئێوەی خۆشەویست بۆ پێشکەشکردنی کورتەی هەواڵەکان سەر لە بەیانی دوێنێ شەو لە گەرمەی ئیمتیحانی ئینگلیزیدا لە ترسی ئەوەی کە دەرناچێت کچێک خۆی پیس کرد شایانی باسە کە شارەوانی بە زووترین کاچوون بەسەر ڕووداوەکەدا و پاکیان کردەوە سەر لە ئێوارەی سبەی نێ لە شاری هوانە لای گوندی سلێمانی هێلکەیەک لە قنی قەلێک داشکا لە چاوپێکەوتنێکی زۆر فەوریدا هەردوو هونەرمەندی گەورەی کورد تارا ڕەسوول و سابیر کوردستانی ڕایان گەیاند کە وا لە داخی حکومەت وەختە کوێرە بن سەر لە نیوەڕۆی هەموو ڕۆژێ کارەبا نوکەیەک دەکات بە ڕەقەمێکی نەزانراو پیاو نییە بۆی بگیرێ سەبارەت بەو ڕووداوە دارەی کارەبا ڕایگەیاند هەر کەسێک ئەو نوکەیە بگرێ خەڵاتەکەی دەعوەتێکە بە سەر و پێی کرد سەر لە بەیانی ئەمڕۆ لەسەر ڕێگای عەربە سلێمانی نێرەکەرێک وەرگەڕا بەسەر ماکەرێکدا کاتێک کە لێیان پرسی بۆچی دەست شکاندۆتەوە سەری وتی هەر بە نێرەکەری دوا هەواڵ سەر لە نیوەڕۆی دوێنێ شەو لە کۆبوونەوەیەکی جەماوەری داخراودا هەردوو هەڤاڵی هێژا و خۆشەویست مامجەلال و کاک مەزعوور ڕایان گەیاند کەوا تەنکی گەورە ئاو زۆر دەگرێت بەڵام تەنکی بچووک ئاو کەم دەگرێت سەبارەت بەم ڕایە هەردوو بەڕێز پەرلەمانی کوردستان ڕایگەیاند کەوا هەردووکیان یەخەیان بینیوە خواحافیز خواحافیز خواحافیز